يورجن كلوبي ڕاهێنەری لیڤەرپول لە کۆنفرانسە ڕۆژنامەنووسەکەی پێش یاریەکەیان بەرامبەر ڕیال مەدید دووپاتی کردەوە کە ئەوان لە پاریزن بۆ ئەوەی سەرکەوتن بەرامبەر بە ڕیال مەدید بەدەست بێن و هیواشی خواست یاریزانەکانی بەباشی یاری بکەن بۆ ئەوەی نازناوی ئەم وەرزەی چامپیۆنزیک بەدەست بێنن. کارلۆ ئەنچێلۆتی ڕاهێنەری ڕیال مەدید لە کۆنفرانسە ڕۆژنامەنووسەکەدا جەختی کردەوە کە ئەوان بۆ نووسینەوەی مێژوویەکی نوێ هاتوونەتە شاری پاریز و هیواشی خواست دیاریزانەکانی بەباشی یاری بکەن بۆ ئەوی بتوان مێژوویەکی نوێ بۆ ڕیال مەدید لەم وەرزەدا بنووسنەوە. دارەوان حاجی حامید، کورسات نیوز، هۆڵی کۆنفرانسی ڕۆژنامەوانی یاریگای ساندۆنی، پاریس.